دواجار پارلمانی آلمانیا دنگی لسر بایسایی کنی حشیش یا مریوانه ده دوانی لینو مشتمره که زوری هر سی لانی ده صلاح دار که بجیری لبایسایی کنی حشیش یا مریوانه کن لبرانبر لانه اپوزیسیونه کن که دیجی وستانه و با 401 دنگ بابالیه و 226 دنگ بناخیر توانی او یاسایتی پارنین که باز لە بەیاسایی کردنی مەریوانەکەت بەهانەی ئەم لایەنانە و وەزیری تەندروستی لۆیتەرباخ ئەوەیە کە بەهانەکەیان دوو هۆکارە یەکەمیان ئەوەی کەوا ئەو بازرگانی بەم مادەوە کە ئێستا کە بە شێوەیەکی ڕەش و بە شێوەیەکی نایاسایی لە بازاڕە بە شێوەیەکی ڕێکوپێک ڕێک بخرێت و بەیاسایی بکرێت هەتا ئەو بازاڕە ڕەش و او جوره بازرگانی دابخن دوهمیان وزیری تندروستی علی زیانکانی لسطان نو تو نو لخوارد نو کحولیکان کمتره روش دوار روش قربانیکانی خوارد نو کحولیکان زیاده به بپیچوانه و قربانی مریوانه یا حشیش لسطان یکی شنیه پیشتر بازلوه کراوکا بمشیوه ابید یکم او کسانی که اتوانن مریوانه بکرن ابی تمنان سروی 18 سال به و بوان هیا 25 گرام بکرن 50 گرام لمالو بیا و بتوانن 3 گولیش لمالو بروینن لیستایا خریک رخستنی او یاساین و ریوشوانکانی اگرنا بر لیکی چوار و بررسمی اچتا بواری جبجا کرنو برای ایوه بەیاسایی کردنی حشیش یا مەریوانە شتێکی باشە یا خود خراپە.